نەبین کە وردەکاریەکانی ئەم نەخۆشیە چیە، چۆن دروستە بێ، هۆکاری دروستبوونی نەخۆشیەکە چیە و بۆچی ئەگەڕێتەوە و کێن ئەو کەسانەی کە ئەگەری توشبوونی ئەم نەخۆشیان لێ دەکرێ و نیشانەکانی چین، ئایا تەنها دروستبوونی ئەو بەڵەکی یاخود ئەو پەڵانە بە تەنها بەسە بۆی کە ئەمە نیشانە بێ و ئاماژە بێ بۆی کە ئەم کەسە دووچاری نەخۆشی بەڵەکی بوو، یاخود نیشانەی تری هەیە یان نیشانەی پێشوەختەی هەیە کە کەسەکە هەستی پێ بکا کە خەریکە دووچاری ئەم نەخۆشیە دەبێتەوە. لەگەڵ ئەوەشدا چارەسەرەکان چین بۆ ئەم سەردەمەی ئێستا کە سەردەم سەردەمی تەکنەلۆژیایە، زانستی پزیشکی زۆر پێشکەوتووە، چارەسەرەکان بۆ ئەم بابەتە، بۆ ئەم نەخۆشیە چیە، تا ئایا چارەسەرەکان چارەسەرێکی بنەبڕە یاخود ئەوەتا بەردەوامی هەیە؟ و لەگەڵ ئەوەشدا کاتێک کە کەسێک دووچاری ئەم نەخۆشیە دەبێت لە ئەندامێکی جەستەیدا، تەنها لەو شوێنەدا دەمێنێتەوە یاخود ئەوەتا وردە وردە زیاد دەکات هەتا ئەوەی کە تەواوی لەشی کەسەکە دەگرێتەوە. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر فەریدون قەفتان کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ لە نەخۆشیەکانی پێست و جوانکارین. دکتۆر بەیانیت باش، بەخێر بەیانی باش، بەخێر بێی سەرچاوان. سپاس دەکەم. تەندروستیتان چۆنە؟ خراپ نییە. یاخوا باش بی، بەخێر بێی سەرچاوان. دکتۆر هەر سەرەتا وەکو ناساندنێک بۆ نەخۆشیەکە، بۆ بەڵەکی، پێمان بڵێ کە نەخۆشی بەڵەکی چیە و ئایا وەکو نەخۆشیەکی مەترسیدار سەیرەکرێت؟ بەڵێ، بەڵەکی یعنی سپیبوونی پێستە، با بڵێ ڕەنگە بڵێن ئەو خانانەی کە لە پێستەکایە و ڕەنگ دروست دەکا، ئەو خانانە نامێنە لەو شوێنە. ئیتر کە نەما ئەو پێستە با بڵێن ڕەنگەکەی خۆی لە دەست سپیە بێ. ئیتر با بڵێن هۆکاری سەرەکی بۆ ماوەیە، وەراسەیە. بە جۆرێکی کە بڵێ ئەو کەسانەی کە بەڵکیان هەیە هەر لە سکی دایکەوە لەگەڵیا یەت، بەڵام لەوانەیە بە مناڵی دەرنەکەوێ، وردە وردە دوایی دەرکەوێ. زۆربەی هۆکارەکە هۆکاری بۆماوەیە، وراثیە. ئیتر ئەو بەڵەکیە یا پەڵەیەکی بەسیت کەمە لە شوێنێکە، لەوانەیە 50 ساڵ بمێنێ زیان نەکا، لەوانەیە زیا بکا. ئەگەر زیاد بکا هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە دکتۆر؟ ئەگەر زیاد بکا؟ خۆی ناڵێم، یعنی هۆکاری سەرەکی بۆ ماوەیە. باشە، بۆ ماوەیەکە هەموو کەس تووشی بەڵەکی نابێ. بەڵێ، بۆ ماوەیەکە وەکو دەرکەوتنی نەخۆشیەکە، وەکو دەرکەوتنی پەڵەکان، بەڵام ئاماژەت بەوە داکەوتە هەندێک کەس هەیە ڕەنگە لە شوێنێکی جەستەیا بێ زیاد نەکا و هەندێکیش هەیە ڕەنگە زیاد کە تەواوی ئەندامەکانی لەشی بگرێتەوە. هۆکاری زیادبوون بەڵێ سێ جۆرە هەیە، چاکە بێتەوە و بە حەیاتیشی لە ژیانێ وای لێنایە، هەیە جار جار وای لێتەوە، هەیە زیاکە، هەیە لە شەو ڕۆژێکا، لە هەفتەیەکا، لە مانگێکا هەموو لەشی سپیە بێ. یعنی تۆ ناتوانێت هیچ شتێ نییە بەرگریش لێ بکا، بڵێین مەسکە یەکێ تووشی بوو ئەوە نییە بڵێ وەڵا ئەمە بەکار بێنە بۆی زیان نەکا. بەڵێ. تەنها خۆی کێشەکە لە ڕەنگەکایە. بەڵێ. زۆر کەسێ بەڕاستی چوچێکم دیمەنی گشتی لەشی و دەموچاوی تێگا. بەڵێ. ئیتر ئەوە بێ بە شتێکی دەروونی بەلایەوە. کاریگەری دەروونی زۆر کاریگەریە بێ، زۆر زۆر پێی ناخۆشە. بەس کە تۆ ئەو کەسە خۆی بێ ڕاستیەکە بزانێ. ئەمە نەخۆشی خراپ نییە، ترسی نییە، زیانی نییە. ئەوەی کە هەیە مەسەلەن پەیوەندی نییە بە نەخۆشەکانی ناو لەش و دڵ و مێشک و ئەم شتانەوە. کاریگەری لەسەر تەندروستی کەسەکە نابێت. پێستە، کێشەکە لە پێستایە. لەوانەیە بەس جوانکاری بێ، ناحیەی بۆ ناحیەی ناشرینی و جوانی. ئەگینا خورانی نییە، ئازاری نییە، ئەو شوێنانە سپیە بن. ئیتر هەیە لە وەکو وتم کەمە، هەیە زیاکە. کەس ناتوانێت بڵێ ئەم نەخۆشە ئەمە زیاکە یا زیان ناکە. و ناشگوازرێتەوە نا دکتۆر؟ لە یەکێکەوە ناچێ بۆ یەکێک، درم نییە. باشە. جا ئیتر وەکو وتم یعنی ئەوەی کاریگەریەکەی لە زیاتر دەرونیە. دەرونی و و با بڵێن ئیتر هیچ شتێکی کە دروست ناکە، ناچێ بۆ کەسی کە نا خراپە و نە خوراندی هەیە. مەسەلەن نەخۆشی کە هەیە خوران نییە، ئەوە کێشەک، ئەوە کێشەیە. جا ئەو کەسانە بەڕاستی بێ تێبگەن کە شتەکە بەس ڕەنگە، ڕەنگی پێستەکەیە و گوێ ناتێ. هەنێکێ چەند پەڵێکی هەیە ئەتوانێ بە هەنێ دایپۆشێ بۆ بەعزێ بۆ نەوشتیوە. ئەوە لەوانەیە کافی بێ پێویست نەکا دەرمان بەکار بێنێ. بەڵێ باشە دکتۆر بۆ ئەمە ئاماژەت بۆ دا کەوتە بۆ ماوەیی هۆکاری سەرەکیە ئەی بۆ ئەو کەسانەی کە ڕەنگە لە تەمەنێکی گەورەیە یاخود لە تەمەنێکی کامڵیە دووچاری ئەم نەخۆشیە بن ئەمەیان هۆکارەکەی چی ئەکرێ هەر بۆ ماوەیی بێت و بەڵام لە دوای ساڵانێک دەرکەوت هیچ جیاوازیە نییە ئەو کەسە وەکو وتم لەگەڵیا لە دایکە بێ نەخۆشیەکە ئیتر هەیە بە مناڵی دەرەکەوێ هەیە لە پاش 50 ساڵ 70 ساڵ دەرەکەوێ بەڵام هەر هەمان هۆکارە. هۆکاری کە هەیە شتی مەوادی کیمیاوی ئەمانە بەڵام زیاتر کەم ئەوە کەمترە زۆربەی زۆری وەکوتمان بۆ ماوەیە. مەوادی کیمیایەکانی وەکو چی دکتۆر؟ ئەو چارەسەرانی کە مرۆڤ کاتی نەخۆشی وەرێگرێ؟ هەنیە مەوادی کیمیاویە بەعزێک کە معرەزە بێ بۆی وای لێکا. ئەگینا زۆربەی زۆری بۆ ماوەیی. بەڵێ نیشانەکانی دکتۆر هەر تەنها دەرکەوتنی پەڵەکە بۆ خۆی بە تەنها نیشانە یان پێشوەختە بەس پەڵەیە مەسەل نە ئازاری نە خورانی هەیە پەڵەی سپیە پەڵە سپیەکەی تر لە کوێ دروست بێ ئەبێ بەسە هەیە لە پشت و سنگیا هەیەتی دەرناکەوێت لەوانەیە هەر جێشی نەیاتێ بەڵام مەسەل کە لە دەموچاوە بێ لە دەستا بێ زیاتر بە دەرەوەیە ئیتر ئەوە ئەبێ بە کێشە ئەگینا مەسە هەیە سنگ و پشت تۆمانەی هەیەتی دەلاقی گەورە گەورەش و هەستی پێ ینی جۆر گوێی نایەتێ کە گوێی باتێ لەوانەیە دەرونی باری دەرونی تێک با ئیتر زیان کاریگەری لەسەر لایەنی دەرونی و لایەنی کۆمەڵایەتی بێ کێن ئەو کەسانەی دکتۆر کە ئەگەری توشبوونیان بەم نەخۆشیە هەیە؟ ناتوانی بڵێ کە ئەمە بۆ ماوەیە بۆ ماوەی یانی نەخۆشیەکانی تر هیچ کاریگەریەکی نییە بۆ نمونە ئەوانەی کە غودەیان هەیە یاخود نەخۆشی گورچیلەیان هەیە هیچ کاریگەریەکی نییە ئەو نەخۆشیانە؟ نییە ئەوانە هیچ ئەوە نییە بڵێ وەڵامە نەخۆشی گورچیلەی هەیە بۆیە تووشی بەڵێکی بووە وا نییە. خوێنیش هیچ کاریگەری نییە جۆرەکانی خوێن یان نەخۆشیەکانی خوێن ئەوانە هیچ پەیوەندییان نییە؟ کاریگەریان نییە بەڵام وەکو وتم هەنیە کەس ئەمەش تەبعەن لە کۆمەڵا کۆمەڵی هەموو لەم هەشت ملیارە لە سا یەکە ئێ لە سا کەس یەک کەس تووشێ بێ ئیتر زۆ حسابی کە گەر هەموو دنیا هەشت ملیارە حساب بکەی ملیۆنەها بەشەر هەیەتی لە سا کەس یەک کەس نەخۆشی کەی لە سا کەس دوو کەس لە سا 10 15 ئەمەی ئەم کەمە لە سا یەکە بەڵام میترەوەیە زۆریشە بۆ کۆمەڵی کۆمەڵگای جیهانی تەبان زۆرە. لە کوردستانا زۆرە دکتۆر بە پێی ئەوەی کە بەڕێزتان ساڵانێکە لە هەموو ئەم دنیایە لە هەموو شوێن لە سا یەکە ئیتر شتێکم شتێ زیاد. بەڵێ. باشە دکتۆر ڕەنگە هەندێک لای هەندێک کەس ڕوون نەبێ یاخود ئاشناتێکی ئەوتویان لەسەر نەخۆشیەکە نەبێت و جیاوازیەک نەکەن لەگەڵ نەخۆشی دەردەڕێویە کە ئەویش هەر پەڵە پەڵە دروستە بێ چۆن جیاوازی بکرێت؟ ڕەنگە دەردەڕێوی جیاوازە باش pox disease داء ثعلبة بە عەرەبی ئەمە لە کۆنیشەوە هەر سەدان ساڵ ناوە پێش ناوێ ناوە دەردەڕێوی هەر پەیوەندی نیە بڕێویەوە وای ناونراوە چیە ڕوایە لەسەرا لە ڕیشا لە لەشا توکەکە ئەکەوێ ڕەنگی پێستەکە وەکو خۆیەتی سپی نابێ وەکو بەڵەکی. واتە ئەو کاریگەری لەسەر مووەکان دروست دەکا. ئەو مووەکە ئەکەوێ لە دەردەڕێویا مووەکە ئەکەوێ ئەو پەڵەی کە دروست دەبێ پێستەکە ئاساییە ڕەنگی خۆی هەیە بەس لە بەڵەکیە شوێنەکە سپی سپیە بێ وەکو کاغز ئەو سپی بوونە ئەوە بەڵەکیە. ئەمیش هۆکارەکەی هەر بۆ ماوەیە یان هۆکاری تری هەیە؟ بۆ دەردەڕێی دوو هۆکاری سەرەکی هەیە یەکەم بۆ ماوەیی دووهەم فکر مەژغوڵی مێشکی مەژغوڵ بێ هەیە مێشکی زۆر زۆر مەژغوڵە بەڵام وای لێ نایە بۆ چۆن بە وراسە نیەتی یانی دوو هۆکار هەیە لە دەردەڕێویان یەکەمیان ئەوەیە بۆ ماوەیی دووهەم مێشک مەژغوڵ بوون جەنجاڵی و قەلەقی بیرکردنەوە. تا لێکی باتەوە قەلەق بێ و دوو دڵ بێ و ڕاڕا بێ ئەوەنەی کە زیاکە. نیشانەی ئەمیش هەر بە هەمان شێوە تەنها نەمانی مووەکەیە؟ ئەو لە بەسەرە پەڵە پەڵە لەوانەیە خڕخڕ بڵێن لەسەرا لە ڕیشا لە لەشا خڕخڕ ئەو شوێنە تووکەکەی نامێنێ هەمووی چەند دانەیەک دانەیەک لەوانەیە بە جارێ هەیە ئەویش جۆری هەیە مەسا هەیە دانەی دوانە و چاگە بێتەوە هەیە دانەی دوانە زیاکە هەیە لە ماوەیەکی کەمە تووکی لەشی هەمووی نامێنێ ئەوانە تا ڕادەیەک پەیوەندی بە لەوانەیە بەم پێش منە ڕژێن یانی غودەی دەرەقی هەبێ و ئەبێ ئەوانە فاسوشتیان بۆ بکرێ هەیە هەر لە چوار پێنج ساڵیەوە تووکی بەسەرەوە بەلەشەوە نەماوە. ئەوانە هەنێ فاسوشتیان بۆ ئەکرێ و بزانانی ئایا غودە شتەکەی تەواوە تەواو نییە. بە شێوەیەکی گشتیش هەمووی ئەتوانی دەرمان و شتانە بۆ بەکارێنی بۆی توکەکە بێنێتەوە ینی ئەو دەرمانانە بۆیە ینی وا لە مۆکە بکە زوو بێتەوە بەقوت بێ. لە کوردستانا زۆرە ئەمەی دەردەبەرەکە کامیان زیاترە نەخۆشی بەڵەکیەکە زیاترە دەردەبەرەکە؟ هەردووکیان زۆرە هەردووکیان لەو ئاستێکی زۆرە لە هەموو دنیاشە نەکەر لە دروستە. زۆربەی نەخۆشی هەیە لێرە هەیە لە هەموو دنیا هەیە. بێگومان کە وتمان نەخۆشی تر نەخۆشی شتێکی جیهان یا مرۆڤایەتیە. دکتۆر لە چارەسەرەکانە چارەسەری نەخۆشی بەڵەکی بۆ بۆ ئەم سەردەمەی ئێستا چارەسەرەکان لە ڕابردووە چی بوون چی بەکارهێنراوە بۆ ئێستا چی بەکارهێنرا؟ زانی چۆن بەڵەکی ئەگەر کەم بێ ئەو کەسە بێ زۆر گوێی نایەتێ هەر وەختێ لە زیابوون بێ ئیتر دەرمان هەیە مەسەلەن لێ یا یا تەبەرخۆیان یەکێ لەو دەرمانانەوەی لێ لەو شوێنە و کە لێ یا یا تەبەر خۆرەکە بەر ڕووناکی دەرەوە خۆرەکە لێ بە 15 دقیقە وردە وردە ڕەنگکێتەوە زۆر کەسێ بەوە چاگەبێ هەیە مەسەلەن جا ئەبێ حەب هەیە حەبەکە بێ بخوا شەش مانگ ساڵ کە ئەیخوا بڵێن سەعات دەی بەیانی ئەیخوا دوو سەعات دوایە بێ بیاتە بەر خۆر ئەم دوو حەبە یا ئەو حەبە بچە مناڵ حەبێک گەورە دوو حەب بەڵێ کە ئەیخوا لە پاش دوو سەعات ئینجا ئەچێتە پێستەکەوە یانی پاش ئەوەی لە گەدەوە هەڵەمژرێەوە چێتەوە خوێن بێتە پاش دوو سەعات لەبەرەوە سەعات دەی بەیانی بێ بیخوا حەبەکە دوو سەعات چاوەڕێکە دوای ئەوە سەعات دوانزە ئەو شوێنایەتە بەر خۆرەکە بۆ ماوەی چارێکی شتی کەش هەیە مەسەلەن هەنێ مەڵحەم و شتی کە هەیە تەژ ینی ڕەنگەکە هێنێتەوە شوێنی خۆی بەڵام ئیتر بەسە هیوا هەیە ئێستا دوای فترەیەکی کە جیهازێ پیا بوو پوڤا نەخۆشەکانمان خستە نایەوە حەبەکەی خوارد لە جیاتی بیا خۆی باتە بەرخۆر بە ڕووتوێ چۆ ناو ئەو ئامێرەوە کاریگەریەکەی خێراتر پێڵێن کاریگەری ئەو خۆری هەیە لە شوێنێ مەبەستم کاریگەریەکەی خێراتر بوو یان ئەوە تا هەر هەمان کاریگەری کە زۆر بێ ئەوە چار نییە بێ بچێتە ئەوە و ئیتر بە هەفتەی سێ جار بۆ ماوەی چەند مانگێ زۆر بیان هەیە چاگە بنەوە جا تازەش هەرە تازەکەش ئەوە ئێستا ئەو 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 خانانەی کە مووەکە دروست ینی ڕەنگەکە دروست ناکەن تیانە ماوە زەرعی ئەوەکەن ینی ئەوە ئێستا ئەیچێنن لە شوێنی بەڵەکێکە ئەو خانانە ناچێنن بەس ئەوە تا حدێ نەگەشتۆتە لای ئێمە و ئەوەش یەکێکە لە ڕێگات هەرە تازەکان کە خەریکن. تازەکان ینی ئەگەر هەیە بەم نزیکانە بگات لە داهاتووە بێگومان زۆر ئەتوانین بڵێین چارەسەرەکەی بۆ ئەم سەردەمەی ئێستا ئاسانە یاخود قورسە؟ وەڵاهی یانی ئاسان نییە مەسە ئەو کەسە بێ چۆنەڵێی خەریک بێ یانی مەڵحەمەکەی بەیانی وتم ئەبێ سەعات نۆی بەیانی مەڵحەمەکەی لێ با یەکسەر بیاتە بەر خۆر ئەمە یەکێکە لە باشە دکتۆر ئەو خۆرەی کە ئاماژەت پێدا کاڵێ بچێتە بەر خۆر ئەو خۆرە کاریگەری خراپی نابێ لەسەر نا نا بۆ ماوەی چارەکێکە یان لەو شوێنە مەسەلە کە لە وەختێ مەڵحەمەکە بەکارێنێ دوایی خۆرەکە لێ چارەکێک و تەواو بەڵام کە حەبەکە خوا بڵێن حەبی میلادینین ئەبێ بیخوا سەعات دە پاش دوو سەعات ئەو چارەکە بێ ئەو شوێنەی کە سپی بووە بەس بیا خۆرەکە بیا لەو شوێنە بیا لە دەوروبەرەکەی ڕەشیەکە تۆغە بێ بەڵێ ئیتر بۆیە ئەو کاتە نەشازێکە دوو هێندە ئەبێ خۆرەکە کەڵکی هەیە بەڵێ. خۆرەکە لەگەڵ ئەو دەرمانە ڕەنگەکە گەڕێنەوە یانی بە تەنها بەوە نیە حەبەکە بخوا ئەبێ بیخوا و دوای ئەوە بیاتە بەر خۆر خۆرەکە و لەگەڵ ئەو حەبە و شتێ دروست دەکەن ڕەنگەکە گەڕێتەوە شوێنی خۆی زۆر کەسەی هەر بەوانە تەواو چاک بوونەتەوە ئیتر بەڕاستی کەمێک هەیە ئەویش کە قورسە وەکو وتم هەیە چاکە بێ و وای لێ ناتەوە هەیە جار جار وای لێت هەیە وای لێت چاکە بێ وای لێت هەیە هەر لە سەرەتاوە ئیتر زۆر سوود کەڵک لە دەرمانەکە وەرناگرێ بەڕاست کەمن ئەوانە. بەڵێ دکتۆر جیازی لێزەر ئەتوانێت چارەسەری بەڵەکی بکات زۆر جار باسەکرێ ئەڵێ یەک ڕەنگی پێست یەکێکە لە ڕێگاکان بەڵام بەڕاستی من تەجروبەی خۆم زۆر سەیرەکەم زۆر ئەو کەڵکەی نییە. کەڵکی نییە. جۆری پێستەکان دکتۆر هیچ جیاوازیەکی هەیە پێستەکە چەور بێت یان نۆرماڵ بێ یان وشک بێ یان پێستی ئەسمەر بێ پێستێ سپی پێست بێ وەکو هۆکارەکەیان توشبوونەکەوە تر بۆ ماوەیە بەڵام لە ڕووی چارەسەرەکەوە هیچ جیاوازیەکی هەیە پێستەکان ئەگەر هەمووی وەکو یەکە هەمووی بێ هەمان ئەوە پێستی وشک بێ چەور بێ یان ئەسمەر بێ یان سپی بێ هیچ فەرقێکی هەیە؟ جیاوازی نییە هەمووی وەکو یەکە هەمووی ئەو پەڵە ئەو شوێنە سپیە بێ مەسەلەن یەکێکە خۆی ڕەش بێ پەڵە سپیەکە زیاتر دەرەکەوێ ئەگینا هەر هەمان شێوەیە. بەس بۆ چارەسەرەکەی مەبەستم هیچ جیاوازیەکی هەیە یان هەر یەک شتە؟ چارەسەرەکەشی هەمووی وەکو یەکە. هەر یەک شتە بێ. ئەی بۆ دەردەڕێوی دکتۆر چارەسەری ئەوەیان چۆنە؟ دەردەڕێوی ئەبێ ئێستا minoxidil هەیە لە بازاڕا ئیتر هەیە 2% 5 10 بە پێی ئەوە یەکێ لە ڕێگاکان ئەوەیە دەرمانەکەی لێ ئەو ئەو دەرمانە وا لە مووەکە کە وردە وردە گەشە بکا زووتر گەشە بکا ئەوە یەکێکە لە ڕێگاکان تەبعەن ئەبێت تۆ تێستی بۆ بکەی کێشەی گەورەی نەبێ مەسەلەن کێشەی پێشمنە ڕژێنی هەبێت غودەی دەرەقی پەریزادە ئەمەی هەبێ ئەبێ ئەوە حەل بێ ئەگەر ئەوە نەبێ توانی بەس لە شوێنەوارەکەی لەو شوێنەی کە تووکە کەوت و کەوتووە ئەبێ دەرمان بەکار بێنێ ئیتر مانگ دوو مانگ فترە هەیە لەم دووسێ مانگە تووکەکەیەتەوە بێجگە لەوە دەرزی و دەرمانی کە هەیە بەکاری بێنێ یعنی هەنێک هەیە کە سوود کەڵک لە دەرمان وەرناگرن کە بێ لەو شوێنە باشترین شتەوەی دەرزی لێ دەرزی مانگانە بە جیهازی تایبەتی پێڵێن Dermojet. ئەیێ لەو شوێنە یانی لە جیاتی با بڵێن ئەچێتە ئەو شوێنەی کە مووەکە ئەو دەرمانە مووەکە وا لێکا یانی هانیا بۆی بەهێز بێ و بێتەوە. ئەم ئەم چارەسەریان ئەم چارەسانەی کە ئاماژەت پێدا کاریگەریەکەی دوای چەندێک دەرەکەوێ؟ ئیتر هەیە لە پاش مانگ هەیە پاش دوو مانگ یانی واتە لە کەسێک بۆ کەسێک وەختێ وردە وردە بەڵێ لەگەڵ چارەسەرەکە وردە وردە بەرەو باشیە ڕوا بەس لە هەمووی گرنگتر باری دەروونیە هەنێک هەیە کە تووشی بووە ئیتر دنیای لێ هاتوتەوە یەک هەر خۆی پێشەوەی تووشی ئەو بێ دنیای لێ هاتوتەوە یەک هەر بە ناوهێنانەکەی بە باسکردنەکەی ئەو خۆی باری دەروونی تەواو نییە یان دەروونیەکە چیە تەواو نییە زۆر گوێ ئەتە ئەم شتانەی کە لەم ژیانە هەیە یانی بەڕاستی سا ژیان ئەوەیە تۆ سێ جار نان و ئاو دەستکەوێ بیخۆی ئیتر حەق نییە چان وە نییە ئەو ئەو خانوو نەڕوخاوە بەسەرتا کێشەر ئیتەوە معنای تۆ وە نییە ئەو هەموو شتێکی هەیە بەڵام هەر بیرەکاتەوە ینی زیاد لە لزوم جا ئەوە یەکێکە لە هۆکارەکان یعنی تا بیرکردنەوەکەی زیاد بکات لەم ژیانە و لەم ژیانی ڕۆژانە و بە قورسی وەریگرتبێ ئەوەنەی کە خراپترە بۆیە مەسە وەکو وتم هەیە زۆر کێشەی هەیە یعنی باری دەرونی زۆر خراپە کوێکم بە وراسە نیەتی تووشی نابێ بەڵام ئیتر ئەوانەی کە وان بە وەراسە هەیانە لە بۆماوەیە هەیانە و فکریشیان زۆر مەشغوڵە ئەوە دوو هۆکاری سەرەکی. هیچ پشکنینێک هەیە دکتۆر کە دەستنیشانی بکات بڵێ ئەم نەخۆشی بە بۆماوەیی بۆ گوازراوەتەوە؟ یاخود هەر کە کەسەکە توش بوو تر دیارە کە ئەمە جێگیر بووە یانی بکەم مەسەلەن یەکێک هەیە لەڵێ من ئێمە سەر کەسین هەر خۆم وام بەڵام لە 95 ئەو خەڵکەی کەیەن 20 کەسن عیلەکە 50 کەسن پێنج کەسی وایە دە کەسی وایە لای ئێمە سەلماوە کە ئەمە بۆ ماوەی بۆ ماوەیە بەڵێ هەردووکیان بەڵەکیش بۆ ماوەی دەورە بینێ زۆر و ئەمیش دۆرە بی. ئەو قەلەقی و لایەنی دەروونی و بیرکردنەوەی کە ئاماژەت پێدا بۆ چارەسەر لە دەردەڕێویە بۆ بەڵەکیەکەش بە هەمان شێوە ئەگەر زۆر بیرکاتەوە زۆر داڵغەی لا بێ خۆی تووشی نەخۆشی دەروونی کە کاریگەریەکەی زیاترە بێت و درەنگ چاکە بێتەوە. خراپترە بێ هەنیکیان کە قسەیان بۆ کردن بابە هیچ نییە ئەمانە تەواو دڵی ڕەحەت دەبێ و ئیتر وردە وردە گوێ نایەتە شتەکە یعنی کە گوێشی نیایە ئیتر گەر تۆزە زیایش بکە دەرناکەوێ ینی بێتاقەتی ناکە. دروستە باشە دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی بەڵەکیان هەیە چارەسەر وەرناگرن یا زۆر گوێی پێنان ڕەنگە لە بەشێکی جەستیان نابێ لە دەستیان نابێ لە ڕوخساریان نابێ ئەو کەسانە ئەگەر بچنە بەر خۆر تا چەند گرنگە خۆی ئەو ڕەنگەی کە ناو پێستەکایە ئەوە تۆ ئەو پارێزە لەو تیشکی خۆرە بەس کە ڕەنگەکە نەما ئیتر بێهێزە بێ پێستەکە بە ئاسانترین تۆزێک تیشکی خۆر لای سووتێنێ. کەواتە پێویستە دژە خۆر بەکار بەڵێ. تیشکی خۆرەکە بۆ چارەسەر ئەوە وتمان ئەو شوێنە بۆ چارەکێ بەڵام کە پێستەکە سپیە بێ مەسەلەن لەبەر خۆر بێ ماوەیەکی زۆر ئەی سووتێنێ هەر بە سووتاوی کەم ئەو ڕەنگەی کە لە پێستەکایە ئەو پارێزێ لەو تیشکی خۆرە نایەڵێ بسووتێ بەس کە تۆ ڕەنگەکە نەبێ یعنی ئەو ئەو خانەیە تیا نەبێ و ڕەنگەکە دروست بکە ئیتر ئەوەیە بێ بەهۆی سووتانی شتێک هەنێک هەن بەڵەکیان هەیە زۆربەی زۆری لەشی تووشی بووە بەسە سەیرەکەی ئالێرا تۆزێ پێستە تەبیعەکەی ماوە تۆزێ لێرا پێستە تەبیعی ئەوەش مەڵحەمیکە هەیە بۆیانە نووسین ڕۆژی دوو جار بۆ ماوەی شەش مانگ ئەوی سپێ بێ وەکو ئەویک هەمووی بێ بە یەک ڕەنگ هەنیان کە واتە لابردنی ڕەنگی پێستی ئەسلی کەسەکە ئاسانترە وەک لەوەی کە ئەو بگەڕێنی نەک ئاسانترە بەڵام ئیتر لەو کاتانە وا باشە کە تۆ بەسەر سێ تەقسیم چواری دەموچاوی سپی بوو بێ تۆ لە جیاتی وەرەی چارەی ئەم شوێنە زلە بکەی ئەوە چارەی ئەوەکەی کە تۆخە تۆخە ئاسایەکە پێستە ئاسایەکە دەرمان هەیە ئەو پێستە ئاسایە سپیەکە وەکو ئەو یەک ڕەنگە بێت. مەبەستم ئەوە بوو ئاسانە لابردنی ئەو ڕەنگە مەڵحەم تایبەتی هەیە بۆ ئەوە بەڵێ ئیتر ڕۆژی دوو جار شەش مانگ ساڵ بەکارێنێ تەواو زۆر کەسێ تەواو ڕەنگەکانی وەکو یەکی لاتوە ئیتر ئەو وەختە دڵی خۆشە بیانی. بێگومان کە ئیتر یەک ڕەنگە بێتەوە پێستی خۆی خراپترە یانی پێستەکە ناسکترە بێتەوە. هەستیارترە بێ. بەڵام ئەو پێی خۆشە لەبەرەوەی body image ەکەی یانی دیمەنی عامی گشتی لەناو خەڵکا یەک ڕەنگ. بەڵێ باشە دکتۆر ئەگەر کە کاڵی پێستەکە ئەسووتێنێ ئەگەر پێستەکەی بسووتێنێ چی لێ یانی ئەسووتێ یانی بە قسەی ترە بێ سوور ئەبێتەوە خورانێکی زۆریە بێ بێتاقەتێکە لەوانەیە التهاب بکا لەوانەیە بێ بە ئەگزیما دوایی ببێ بە بیرۆ ئەو شوێنە. بەڵێ. ئێ خۆ تۆ خۆش نییە تۆ لەبەر خۆرەکە بسووتێی وە نییە؟ دکتۆر جیاوازی ئەگزیما و بیرۆ چییە؟ بیرۆ بە کوردی خۆمان. بەڵێ. بە کوردی کرمانجی سەروو بیرۆڤ. بیرۆڤ. ڤیەکی خەنە سەر. بە بە ئەگزیماش بە عەرەبیش و بە ئینگلیزیش پێڵێن ئەگزیما. ئەگینا بیرۆ ئەگزیمایە. بیرۆ ئەوەیە کە پێڵێن وشکە بیرۆ زۆر جار لەناو خۆمانە بیرۆ جۆرێکێتی. جۆرێکی. بیرۆ بیرۆش زۆرن. یعنی 30% بەشەر ئەم بەشەرە لەم دنیاە ئەو نەخۆشانەی کە نەخۆشی پێستیان هەیە لە ساستیان ئەگزیمای بیرۆیە وەکو بەڵەکی نیە بەڵەکی لە سا یەکە ئەم لە سا 33 یعنی یەک تەقسیم سێ ئەوانەی کە نەخۆشی پێستیان هەیە ئەگزیمانێ ئەگزیماش زۆری زۆرە بەسەر ئەویش دوو هۆکارێ هۆکاری ناوەکی هۆکاری دەرەکی. ئەو شوێنە چی لێیە سوورە بێتەوە ئەخورێ برینەکەی زیاکە ئەڕوا بۆ شوێنی کە هۆکاری نەوەکی ناوەکی ئەوەیە کە لەگەڵیا لە دایکە بێ مناڵە لە دایکە بێ ئەگزیمایە لە عمری دوومانیەوە دەست پێکا لە دەموچاوی سوورە بێتەوە وردە وردە لەشی ئەمانەی ئێرەی پشتی ئەژنۆی وردە وردە برینەکە زیا بێ خورانێکی شەو و ڕۆژ بێتاقەتێکە مناڵ ئەگەر بە پشکۆلە ئەگری بەیانی تا بەیانی ئەگری هۆکارەکەش خوراندنە وردە وردە وای لێ ئیلتیهابەکە بێتاقەتیەکە ئەمەش وەک وتم ژمارەکی زۆرن لە خەڵک ئەمە جۆرێک مەسەلە هەیە پێستی چەورە بەڵێ سەری کڕێژەکە دەموچاوی توێکڵەکە پشتی گوێچکێ ئەمانە سنگی سوورە بێتەوە پشتی بن باخەڵ ئەمانە ئەمە چەوریە ئەم چەوریەش کە لە حەتێ بە تایبەتی لە زستانە زیاکە ئەم ئەم چەوریەش خۆی لە خۆیان بێ بە ئەگزیما دوایی یعنی بێ بە بارێکی درێژخایەنی خوران و ینی وای لێ پێستەکە ئەستورە بێ بەردەوام خەریکی خوران. بەڵێ دکتۆر جۆرێکیان هەیە لە ئەگزیما ئاوێکی تیا یا بڵێ تەڕایەکی تیا کە دەستی بی ئەو ئاوە بەر شوێنێکی تر بکەوێ تەواو دروستە بێ یان هیچ کاریگەری خۆی ئەگەر وشک بێ ئەوە پێستەکەیە و ئاوی نییە وەکو جەناب دەڵێ بەڵام کە التهابەکە و کە ئەو وشکە وشکە بیرۆکەیە کە تەڕەبی پێڵێن تەڕەبیرۆ بەڵێ تەڕەبیرۆ یانی ئەو شوێنە التهابەکە میکرۆب و ئەگینا یانی ناچێ بۆ کەسێکی کە گەر یەکێکی کە وەکو ئەو نەبێ تووشی نابێ یعنی ئەگزیما ناچێ بۆ کەس هەر لەسەر کەسەکە خۆی هەر کەسە بۆ خۆی ئەگەر ئەو ئاوەی بڵێ تەڕیەکە بەر شوێنێکی تری خۆی بکەوێت دروست نابێت ناگوازرێتەوە نا زۆر ئەوە زۆر گرنگ نییە بەڵام ئەو کە لە شوێنێکا دروست بوو مەسە وەکو وتم هۆکاری ناوەکی هەیە ئەوە لەگەڵێ دایە. هۆکاری دەرەکی مەسە بۆیاخی سەر مەسەلەن بۆیاخ نینۆک مەسەلەن نیکڵ مەسەلەن لە ملوانکەی لە ملای و زیوە مادەی نیکڵە زۆربەی ژنان و کچان هەستیارن بە نیکڵ مادەی نیکڵ لە ملوانکە لە بازنە لە سەعاتە قایچەکە ئەمانە سەیرەکەی ئەڵێ وازانێ ئێمە یانی ئەڵێ زەردە وا ئەڵێ بەس ئەوە مادەی نیکڵە بەعزێکەی بەوە ئەمە دەرەکیە هۆکاری دەرەکیە بێ بە ئەگزیما ئەو شوێنە سوورە بێتەوە ئێرە سوورە بێتەوە وردە وردە ئیتر ئەڕوا بۆیاخی سەرەوە هەڵە مژرێ ئەچێ بۆ هەموو لەش دەم و چاوی لەشی هەموو لەشی بێتاقەتەکە. بەڵێ دکتۆر بۆ هەر یەک لەم نەخۆشیانەی کە ئاماژەت پێدا بە تایبەتی نەخۆشیەکانی پێست کە ئاماژەت پێدا خۆراک هیچ کاریگەریەکی هەیە لە بە باش یان بە خراپ؟ ئەخر هەر یەکەی جۆرێکە مەسەلە ئەوەی کە وشکە بیرۆیە و ئەوەی کە لە مناڵیەوە هەیەتی ئەوانە پێویستیان بە شێدارکەرەوە هەیە moisturizer مرطب بەردەوام هەیە کە لەدایک بۆ پێستی وشکە دوو جۆر بەشەر هەیە یا پێستی وشکە یا چەورە ئەوەی چەورە نیعمەت و بەرەکەتە بەڵام ئیتر جاری وایە بەعزە شتێ تووشە بێ ئەوەی وشکە بەردەوام پێویستی بە مرطب هەیە پێویستی بە شێدارکەرەوە هەیە بۆ نمونە مەسەل کە التهابەکا و بێتاقەتە بێ ماڵ هەموو شت ئەبێ بۆی بنووسرێ جاری وایە بۆ التهابە بێ شروب یا کەپسولە دەرزی ئەبێ بەکار بێ بۆ خوراندنەکەی ئەبێ مەسەلە لە لە دەردەڕێویا خورانی تیا نییە مەسەل لە بەڵەکیا خورانی تیا نییە بەڵام لە ئەگزیما ژمارە یەک کێشە بێ خوران خورانێکی بەردەوام. ئەو خورانەیە دکتۆر وا کە زیاتر بڵێی گەورە بێت بڕواتە شوێنەکانی تر. بەڵێ هەتا بیخورێ خراپتر بێ بۆیە ئەوانە مەسە پیاڵێ مناڵ مناڵەکان بێ چوار پێ ڕۆژارێ نینۆکی بکرێ مەسەر لفکەی بۆ بەکار نێنرێ لە شوێنی گەرما نەبێ جلی زۆر لەبەر نەکا مەسە جلی ژێرەوە بێ سپی بێ لۆکە بێ مەسەر نایلۆن خراپێکە شوێنەکەی گەرم بێ خراپترێکە. بەڵێ باشە دکتۆر پێشتریش ئەو پرسیارەم کرد خواردن هیچ کاریگەریەکی هەیە لەسەر نەخۆشی پێست گشتی بە ڕاستەوخۆ یا بە ناڕاستەوخۆ؟ بەڵێ بە شێوەیەکی گشتی خواردن زۆر زۆر دەور نابینێ بەڕاستی. بەڵێ. یانی خۆ مەسەلەیەکە لە لەگەڵ نەخۆشێکە لە دایک بووە بەڵەکی هەیە خواردن چێ خوا بیخوا مەسەل لای خۆمان ڵێ بۆ بەڵەکی ماست و ماسی ماست و ماست ئەسڵی نی. نیەتی. هیچ پەیوەندی نیە پەیوەندی لە بەینی ماست و ماسی و بەڵەکیان نیە لای خۆمان زۆر باوە. یا ئەڵێ هەنگوین و کاڵەک بەیەکەوە مەخۆن هەنگوین و کاڵەک. هیچی ڕاست نیە. هیچی ڕاست نیە. ئەوە لەوانەیە بۆ شتی کە بەس بۆ بەڵەکیەکەی کە باسیەکەن وا نیە ڕاست نیە. بەڵێ دەستەکانت خۆش بێ دکتۆر گیان ڕاستەوخۆیەکمان هەیە لە هەولێر با بچینە لای ڕاستەوخۆکە دواتر گەڕێینەوە لای بەڕێز بەڵێ خۆشەویستان لە هەولێر زنجیرێک چالاکی کشتوکاڵی لە هەولێر بەڕێوە دەچێت و بە سەرپەرشتی وەزیری کشتوکاڵ خاتوو بێگەرد تاڵەبانی با بەیەکەوە بینەری بین. زۆر سوپاس بۆ هەموو لایەک بەڕێزان بۆ ڕێزلێنان لە لە کەسایەتیەک کە هەوڵێکی زۆری داوە بۆ بۆ پێشخستن یان بۆ بۆ پێشخستنی بەرهەمی ناوخۆیی لە هەرێمی کوردستان. کەسێک کە بەدڵ لەگەڵ یارمەتیدانی ئەو کەرتەیە و ئێمە نیەتێکی زۆر زۆری لێ دەبینین و هەوڵێکی زۆری لەگەڵ ئێمە داوە ئەوەی لە دەستی بۆ کردیتی. بۆ پێشخستنی ئەو کەرتە، هەرچەندە وەکو ئەوەی دکتۆر سەلاح باسی کرد زۆر تەنگ و چەڵەمە لە پێش لە پێش لە بەردەم پێشخستنی ئەو کەرتە، بەڵام هەوڵێکی زۆری دایە. ئێمە پێمان خۆشە لەم ڕۆژە ڕێزلێنانێک ببەخشین بە بەڕێز جەنابی وەزیری کشتوکاڵ لە پای ئەو ماندووبوونە هەوڵەی کە بۆ پێشخستنی کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان دایتی. وە زۆر سوپاسی دەکەین بۆ پشتیوانی جەنابیان بۆ ئێمە وە بۆ هەموو کەرتی کشتوکاڵ زۆر سوپاس بۆ ئەوەی کە بەردەوام دەرگەی کراوە بووە و بەردەوام داواکاریەکانی ئێمەی بە هەند وەرگرتووە و هیوای سەرکەوتنی بۆ دەخوازین. فەرموو جەنابی وەزیر دکتۆر سەلاح بفەرمووی بۆ. لێرانە. بەیانیتان باش. خۆم بە خۆشحاڵ دەزانم لە موناسەبەیەکی وا گەورە حزوورم هەیە لەگەڵ یەکێک لە کۆمپانیا گەورەکانی هەرێمی کوردستان کە خاوەنی موسداقیەتێکی زۆرە لە لای حکوومەتی هەرێمی کوردستان. پیرۆزبایی ئەم ساڵیادەتان لێ دەکەم و پیرۆزبایی لە هەردوو گروپی ڤانۆ و هندرێکسی هۆڵندی دەکەم کە ئمڕۆ توانیان بۆ جارێکی تر وەرچەرخانێکی تر لە بواری سێکتەری پەلەوەر و کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان بێننە ئاراوە. سوپاس بۆ جەنابی دکتۆر سەڵاح سەرۆکی کۆمپانیاکە، گروپی کۆمپانیاکانی ڤانۆ و لێرەشەوە دەمەوێت زۆر زۆر سوپاسی وڵاتی هۆڵەندا بکەم. هەم جەنابی کونسوڵ و جێگری کونسوڵ و ئەو ستافەی کە بە بەردەوامی لەگەڵ ئێمە هاوکار و هەماهەنگ بوونە. هۆڵندا یەکێکە لە وڵاتانەی کە دەورێکی باڵای گێڕاوە لە بواری بەرەوپێشچوونی سێکتەری کشتوکاڵ لە هەرێمی کوردستاندا و لەگەڵ ئێمە policy paper ێکیان هەیە کە کاری لەسەر دەکەین بۆ ئەوەی بتوانین هەموو سێکتەرەکانی کەرتی کشتوکاڵ، هەموو بەشەکانی کەرتی کشتوکاڵ بەیەکەوە بەپێی ئەو خبرەی کە لە وڵاتی هۆڵندا هەیە بیبەینە پێشەوە. ئەمڕۆش جارێکی تر من تەئکید دەکەمەوە ئەم هەنگاوە بۆ ئێمە لە هەرێمی کوردستان هەنگاوێکی ئەوەندە گەورەیە کە دەکرێ بۆ جارێکی تر حکوومەتی هەرێمی کوردستان وەکو پاڵپشتییەک بۆ پڕۆژە ناوخۆییەکان کار بکات بۆ ئەوەی کە ئێمە لە ڕێگەی دانانی ڕۆژمێری کشتوکاڵی ساڵانە پاڵپشتیان بکەین دوای ئەوەی کە ئەو جۆرە پڕۆژانە دەکەونە کار، چونکە تاوەکو ئێستا ئێمە هاوردەکاری مریشکی هێلکەکەرین لە دەرەوە، لەبەرئەوەی کە لە ناوخۆی عێراق و هەرێمی کوردستاندا فەراغێکمان لە سێکتەری دەواجن هەیە کە بریتییە لەوەی تاوەکو ئێستا ناتوانین ئەوەی کە پێویستە لە پڕکردنەوەی ئەم سێکتەرە بۆ دابینکردنی مریشکی هێلکەکەر لە هەرێمی کوردستاندا یاخود لە عێراقدا دەکرێ بڵێم گرفتێکی زۆرمان هەیە. ئەم گرێبەستەی ئیمڕۆ درگایەکی گەورە واڵا دەکا بۆ هێنانی کوالتیەکی بەرز لە ئینتاجی پڕۆژەیەکی گرینگ لە بواری سێکتەری پەلەوەردا کە ئێمە وەکو خۆمان وەکو حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشتوکاڵ شانازی دەکەین بە خاوەنی ئەو پڕۆژانەمان کە دەتوانن بە کوالتیەکی بەرز کار بکەن و لێرەوە دووپاتی دەکەینەوە کە حکوومەت هەمیشە پاڵپشتیتان دەکا. ببورن ئەگەر بە هۆکاری سیاسی یا بە هۆکاری ئەوەی کە جۆرێک لە لێکگەیشتن و ڕوئیای هاوبەش لە نێوان وەزارەتەکان نەبێ یاخود هۆکارە سیاسیەکە لە نێوان ئێمە و حکوومەتی فیدڕاڵی عێراق کە زۆر جار درگا بە ڕووی خاوەنی پڕۆژەکانی ئێمە دادەخرێ، بەڵام جوهدەکانی ئێمە بەردەوام دەبن بۆ ئەوەی بتوانین بەیەکەوە لەگەڵ وەزارەتی کشتوکاڵی عێراقی فیدڕاڵ بەیەکەوە هەماهەنگی بکەین تاوەکو بازاڕەکانی سەرتاسەری عێراق بە ڕووی یەکتریدا کراوە بکەین و من دەمەوێ سوپاسێکی تری ئەم گروپە بکەم کە ئەوان نەک تەنها بۆ بازاڕی ناوخۆی هەرێم و عێراق بەڵکو بۆ دەرەوەش جوهدی گەورەیان هەیە لە پڕۆژەکانی خۆیان کە ئەمە بۆ ئێمە سەرمایەیەکی گەورەیە کە بتوانین لە ڕێگەی پڕۆژە ناوخۆییەکانی خۆمانەوە پێداویستی وڵاتانی دەرەوەش پڕ بکەینەوە. بۆیە دووبارە سوپاسگوزاریانم بە هیوای سەرکەوتن و بەردەوامی و ئومێد دەکەم چەندین 20 ساڵی تر لە تەمەنی کاری کۆمپانیاکەیان بەڕێ بکەن بە سەرکەوتوویی و بەو کوالتیەی کە ئێستا کاری پێ دەکەن. ئێوەش هەموو لایەکتان بەخێر بێن و هیوای سەرکەوتن بۆ ئێوە دەخوازم و خۆشحاڵم کە ئەمە یەکەمین جارە ئەم کۆنفرانسە لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان دەگیرێت، هیوادارم ساڵانە هەر لە هەولێر دووبارە ببێتەوە و ئەمنیەتی هەرێمی کوردستان سەقامگیرە و پارێزراوە و دڵنیابن کە هەمووان دەتوانن لێرە هەم کاتێکی خۆش بەسەر ببەن هەمیش لە ڕووی زانستیەوە سوود و قازانجی زۆر بکەن کە لەم کۆنفرانسەدا لەسەر دەستی خەبیر و خەڵکانی پسپۆڕی نێودەوڵەتی و ناوخۆیی پێشکەش دەکرێ. دووبارە بەخێر هاتن و کاتێکی خۆش بۆ هەموو لایەک و دەستان خۆش بێ. بەڵێ خۆشەویستان ئەوەی کە بینیتان زنجیرەیەک چالاکی بوو لە بواری کشتوکاڵدا لە هەولێر بەڕێوەچوو و خەڵاتی ڕێزلێنانی تێدا بەخشا بە سەرپەرشتی وەزیری کشتوکاڵ خاتوو بێگەرد تاڵەبانی بوو. گەڕێمەوە لای میوانەکەم بۆ درێژەدان بە گفتوگۆکە. دکتۆر فەرەیدون کاتمان کەم ماوە. جا. باسمان لە ئەکزیما کرد پێشەوەی کە بچینە لای ڕاستەوخۆکە، پێم خۆشە باس لەوەش کەی کە ئایا دژەخۆر، بەکارهێنانی دژەخۆر بۆ ئەو کەسانەی کە ئەکزیمایان هەیە سوودی هەیە یاخود تا زیانی هەیە؟ ئەو کەسانەی کە ئەچنە دەرەوانە تیشکی خۆر بەر ئەکزیماکە بکەوێت چ کاریگەریەکی هەبێ؟ بە شێوەیەکی گشتی شەرت مەرج نییە ئیلا ئەوانە هەر ئێگزیمان هەبێ، بە شێوەیەکی گشتی بەشەر کە ئەچێتە دەرەوە بەر خۆر ئەبێ دژە خۆر بەکار بێنێ. یانی بەشێکێ لە کوری ژوورەوە پێویست ناکات بە هەنێکەیە ئەڵێ لە ماڵیشەوە بەکارێنە ناو منیش پێیان ئەڵێم لە حەوشە و لە دەرەوە لەو دوو شوێنە لە دەرەوەی ماڵەکە توانی پێ ئەو تیشکی خۆرە کە لێیا سووری ئەکاتەوە، بێتاقەتی ئەکا، تووشی کێشەی ئەکا، هەر خۆی لەوانەیە تووشی ئێگزیمای بکا. لەبەرئەوە ئەوانە بۆ بۆ ئەو کەسەی کە ئێگزیما شێ پێویستە بەکاری بێنێ، بەس لە لە شێ لەوانەی کە پلەکەی کەمترە. بە شێوەیەکی گشتی بەس هەمووی هەیە لە پانزەوە لە دەوە لە پانزەوە 20 30 ژمارەی هەیە تا سە هەتا ژمارەکەی بەرز بێ باشترە. بەس ئەوەی کە پێستی چەورە تەحەمولی ئەوە ناکا سڕاکە لێ با ئەڵێ پێم ناکەوێ ئەڵێ مەسەلەن میکاجەکەم تێگەیا ئەم شتانە ئەبێ ئەو پلەی کە سە هەشتایە بەسە پێستی چەورە هەشتا و سە بەکارهێنێ بیگۆڕێ مەسە بە 50 بە 30 کەمتر بە 15 هەیە 25 ژمارەکەی کەم کاتەوە بۆ ئەوەی ئەو یعنی چڕیەی لەسەر پێستەکە کەم بێتەوە. ئەتوانێ یانی هەموو کەس ئەبێ ئەو کەسانی کەس لە دەرەوە دژەخۆر بەکار بێن بۆ بۆ دەم و چاو بۆ دەست مەسەلەن هەیە یا لە دەم و چاوی ئێ باشە ئەمەش هەر عەینە شتە بێ لە دەستەوە تا ئەگەر قۆڵ کورت بێ هەمووی دژەخۆری لێمە هەمووی خۆرەکە لای سووتێنێ. باشە دکتۆر خۆی دژەخۆر ئەبێ ڕاستەخۆ بدرێت لە پێستەکە دواتر میکیاجی بەسەرا بکرێت وایە؟ ئەی جۆرێکی تر هەیە کە سپرایە کەسەکە بڵێ خانمەکە مەیکەپەکەی ئەکات و دواتر سپراکەی لێ ئەیا ئەمە سوودی لێ بینێت؟ وەڵا بە شێوەیەکی گشتی دژەخۆر یا کرێمە یا سپرەیە یا ئەو شتانە زۆر زۆر دەور نابینێ فەرق یانی جیاوازی نییە بە شێوەیەکی گشتی هەمووی وەکو یەک وایە. بەڵێ دەستەکانت خۆش بێ دکتۆر گیان زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس بۆ تەواوی ڕێنمایی و ڕوونکردنەوە زانیاریەکان سپاس بۆ دکتۆر فەریدون قەفتان کە بەڕێزیان پسپۆڕن لە نەخۆشیەکانی پێست و جوانکاری کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادەبوون. بەڵێ ئازیزان دەچینە لایەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی دەنگ و ڕەنگە، دەنگ و ڕەنگی ئەم جارەمان شارباژێڕە. با بێکۆ بینەری بین. چاوەێ نەرمە.